ئەمڕۆ تەوەرێکمان ئامادەیە، تەوەری یەکەممانە کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە بڵێن ئەو هەواڵانە بڵاو بۆوە کە تۆڕی سیخوڕی پێگاسوس کە وا ئاماژە دەکرێت کە تۆڕێکی ئیسرائیلیە توانیوێتی بچێتە ناو بڵێن یا ئەو مۆبایلی ئەو سەرکردە و ڕۆژنامەنووس و کۆمەڵی خەڵکی دیاری ناو جیهان بڵێن ببەزێنێەوە سیخوڕی بەسەر پەیوەندەکانیان ئەگەر لە ڕابردوو ماڵپەڕ و ئیمێڵ و ئەکاونتەکان و پەیجەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان هاکرابێتن، ئێستا شەڕەکە گوازراوەتەوە بۆ مۆبایلی سەرکردەکان. ئەم بابەتە لە ڕووی سیاسی و ململانێکان تاوتوێ دەکەین، بزانین کاردانەوەکانی لەسەر ئاستی نێودەوڵەتی چیە. بۆ مەبەستە لە ستۆدیۆ میوانداری بەڕێز عەتا کەریم ڕۆژنامەنووسمان کردووە. کاک عەتا بەیانیت باش و بەخێر بێیت و جەژنیشت پیرۆز بێ. بەخێر بێی کاک عەتا. جەژنی ئێوەش پیرۆز بێ. زۆر سپاس. هەر با لەو پرسیارەوە دەست پێ بکەین کە ئێستا پێشەکیەکەشیم وت. یانی لە ماوەی ڕابردووا بینیومانە کە زۆربەی ئەوەی کە کراوە بۆ سیخوڕی کردن، بۆ هاک کردن، بۆ چوونە ناو ئەکاونتە تایبەتیەکانی کەسایەتیەکانەوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بووە. ئێستا مەترسیەکی تر زیای کردووە ئەویش گوازراوەتەوە بۆ ناو ئەو ئەپڵیکەیشنانەی کە پەیوەندیەکانی پێ ڕێکەخرێ، ئەپڵیکەیشنەکانی کە لە ڕێگەی ئینتەرنێتەوەیە. باس لەوە کرێ کە تۆڕی یاخود ئەپڵیکەیشنی واتسئەپ بڵێن بەزێنراوە. ئەم بەزاندنە بە تایبەتی بۆ ئەو کەسایەتیانەی کە ئێستا باس دەکرێ، ڕۆژنامەنووسی دیار، سیاسی دیار، ئەمانە چ ئاماژەیەکمان پێڵێ؟ ئەمانە مەترسیەکانی چین؟ دەستان خۆش بێ، وەڵا تەوەرێکی باشە، چونکە ئەمڕۆ یەکێکە لەو بابەتانەی کە دنیای سیاسی هەژاندووە تەقریبەن و دنیای ڕۆژنامەنووسیشی داگیر کردووە. ئەگەر پێشەوە سەیرێکی ناو سایت و پەیجەکان یاخود میدیای نوێم کرد، سەرەکی تۆپ حەدەس ئەمڕۆ ئەوەیە. بەڵێ ڕاست. بۆیە کابێتە تۆپ حەدەس، کەواتە کارە ڕووداوێکی دروست کردووە یا ڕووداوێکە لە پشتیەوە کاریگەریەکانی هەیە و کاریگەری ئایندەیشی هەیە. ئەگەر بگەڕێینەوە پێشی بێنە سەر هینەکە، مەسەلەی سیخوڕیکردن بەسەر مۆبایل و یاخود بەسەر پەیوەندیەکان شتێکی تازە نییە. ئەگەر بگەڕێینەوە بۆ تەقریبەن باس لە ئەمریکای دیموکراسی و باسکەین، قەزیەی واتەرگێت یەکێکە لەو کێشانەی کە لە ناو خودی ناوخۆی ئەمریکا بوو. کاتێک کە هەڵبژاردنەکانی ساڵی 1968 کرا کە دیموکرات و کۆمارەکان بە مفارەقێکی زۆر کەم یاخود 48.5 بە 49.5 بوو، لە بینی منافسکە زۆر قورس بوو بۆ ریچارد. بۆیە بۆ 4 ساڵی داهاتوو ئەم قەزیە دروست بوو کە پەیوەندیەکانی گوێ لێگرت یاخود لە بینای واترگێت، بۆی دیسان لە منافەسی 2074 سەرکەوتوو بێت. ئەم قەزیەی دروست کرد، گوێی لە پەیوەندیەکان گرت. ئەمە بۆ فەزیحێکی گەورە لە وڵاتێکی دیموکراسیە کە پێشلکردنی ئازادیە، کە پێشلکردنی ئاکاری سیاسیە یا ئاکاری دیموکراسیە. بۆیە ئەمە شتێکە لە ناو خودی ئەمریکایە هەیە، ینی باجەکەشی درا و بەڵام ئەم پرۆسسە یاخود ئەم چاودێریکردنە کۆتایی نهاتووە، لە وڵاتانی تریشە هەیە و لە بەردەوام و بەردەوامیش هەبێت. بەڵام ئامانجەکانی چییە؟ ئەگەر ئامانجی ئەوە بێت کە سەرکەوتن بێ بەسەر لایەنەکەی تریا، کەواتە وڵاتانی تریش ئامانجی تریان هەیە لە سیخوڕیکردن بەسەر سەرکردەکان، بەسەر کۆمپانیاکان، بەسەر چالاکوانی سیاسی، بەسەر چالاکوانی مەدەنیە. بە هەمان شێوە ئەگەر بینەوە دیسان ساڵی 2013 فەزیحەیش تر دروست بوو کە گوێگرتن لە ناو هەمان شێوە بوو کە ئەم جارش ئەمریکا پێ تۆمارکە لە دەرەوەی ناو بازنەی وڵاتە یەکگرتووەکانە کە سیخوڕیکردن و بەسەر مۆبایلی پەیوەندیەکانی وڵاتانی تر کە ئەو کاتەش تقریبان 5000 ناو هەبوو. ئەمیش واشنتۆن پۆست ئاشکرای کرد کە یەکێ لەوانە مێرکڵ بوو. هەنی 5 ساڵ گوێ لە پەیوەندەکانی 50 وڵات گیرا بوو، هەنی سەرکردەیەکی زۆر، وڵاتانی زۆر. بەڵام دوای ئەوە ئۆباما وتی ئێمە ئاگامان لێ، ئەمە لە سەردەمی ئۆباما، لە سەردەمی دیموکراتیەکان نابووە. دیسان وینە سەر ئەم قۆناغی ئێستا، هەنی چەنە کاردانەوەی هەبوو، ئێستاش تقریبا هەر ئەوەنە کاردانەوەی نەرمیە بێت، کاردانەوەیەکی چۆن ڕووداو گۆڕینی تیا دروست نابێت. ڕەنگە ئەو پەڕی هەبێت کاردانەوەکان لە ئیدانەکردنێکا بێت، بەرەراچوونێکی کەما بێت، بەڵام بابەتەکە زیاتر بێتە بابەتێکی ڕۆژنامەنووسی، خۆیان لە سلکە دیپلۆماسیەکان لەوە ئەتوان چارەسەری بکەن. دیسان ئەمەی ئێستا کە هەیە لە ساڵی چەنە 2021 هەنی ئەوەی کە باسەکرێت 50,000 کەس لە تۆڕی چاودێریکردن و لە تۆڕی گوێلێگرتنی پەیوەندیەکانە بوو. لەناو ئەوانەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بڵێن باسی دە سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەکرێ، باس لە پادشایەک ئەکرێ، منیشینە پادشایەکانیانە. و لە ناو ئەمانەشە یەنە سەر بازنەکەی خۆمان کە بازنەی هەرێمی کوردستانە کە پەیوەندی بە ئێوەمەوە هەبێ باس لە پەیوەندی گوێگرتن لە پەیوەندیەکانی نێوە بڵێن سەرۆکی ئەنجومەنی وەزیرانی ئێستا و سەرۆک کۆمارە بەڵام ئەم پەیوەندیانە کە ئێستا ئاشکرا بوون 5 ساڵ پێشکراون ئێمە پێویستمان بەچی هەیە؟ 5 ساڵ بگەڕینەوە پۆستەکانی ئەم کەسانە بگەرنە دواوە بۆ نە لە هەرێمی کوردستان ئەو 5 ساڵێک کە چاودێری کراوە ئەگەڕینەوە بۆ کوێ؟ بۆ 2016 ئەوانە 2015. ئایا سەرۆک وەزیرانی ئێمە ئەو کاتە سەرۆک وەزیران نەبووە کاک مەسرور بەرزانی سەرۆکی دەزگایەکی حەساسی موخابەراتیە. بە هەمان شێوە بەرهەم ساڵح، بە هەمان شێوە کازم مستەفا کازمیش ئەویش هەر سەرۆکی موئەسەسەیەکی موخابەراتی بووە. کەواتە ئەم ئیشە ئیشێکی موخابەراتی ئیسرائیلیە لەواچە کە کرابێت. ئەمە ئەگەر بگەڕێینەوە بۆ ئەو 5 ساڵە بزانین لەو کاریگەریەکانی چی بووە، چی کردووە، قۆناغەکان لەو کاتەیا بڵێن ڕووداوەکان چیان ڕوویان ناوە لەم دەوروبەرەمانە. بەشێکی ئەم پەیوەندی گوێگرتن لە پەیوەندیانە بۆ کۆنترۆڵکردنی حەدەسە، بۆ دروستکردنی کارتی فشارە و بۆ کارتە فشارەکانیش بۆ ئەوەیە کە جڵەوگیرییەکی سیاسی ئیکۆنۆمی بکات لە ناوچەکەیا و جڵەوگیرییەکی ئیستیخباراتیش بکات. ئەمانە بۆ ئەوەی کە ئەو گۆڕانکارانەی کە ڕوو دەدەن کۆنترۆڵ بکرێن یاخود ڕووداویان پێ دروست بکرێت. ئەمە ئامانجی ئەو جاسوسی کردنە یاخود کۆنترۆڵکردنی تۆڕە تۆڕی پەیوەندیەکانە و ئەمە سادەش نییە بۆ موئەسەسەیەک کە سەرکردە باڵاکان بگرێتەوانێ چونکە سەرکە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕەنگە گەجاران بە سوپای بگیرێت ئێستا بە گوێگرتن لە تۆڕە کۆمەڵاتەکان گیرە بە کۆنترۆڵەکرێ بە پەیوەندیە تەلەفۆناتەکان ئەم پەیوەندیانە کە بۆچیە پلانی سیاسی، پلانی ئابووری و پلانی هەواڵگری خۆتی لەسەر دائەنێی. ئیسرائیلیش کاراکتەرێکی زۆر کاریگەرە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و ئەم کاریگەری ئەو هەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا نییە، لە بەشێکی زۆری ئەوروپاش کۆنتڕۆڵێکی زۆر باشی هەیە. بەڵام تا ئێستا ئەو پەیوەندیانەی کە لە وڵاتانی بڵێن ڕۆژهەڵاتی ناوەڕاستدا پەیوەندیەکانیان پەیوەندیەکی ڕاستەوخۆ نییە لەگەڵ ئیسرائیلە. بەڵام ئەم هاتووە جڵەوگیریەکانی لێرەوە ئەکات و پەیوەندیە دیبلۆماسیەکانی ژێربەژێریشە. ئەمیش لە پێناوی پاراستنی خۆی. با بە بازنەی یەکەم ئەم پەیوەندیانەی بۆ ئەوە بەکارهێناوە کە بازنەی سەرەکی خۆی پاراستنی ئیسرائیل و بەرژەوەندیەکانیەتی و گەشەپێدانی بەرژەوەندیەکانیەتی هەم سیاسی هەم سەربازی و هەم ئابووری. بەڵێ کاک عەتا دەتوانین بڵێین بەزاندنی پێگە تایبەتەکانی کەسایەتیە سیاسیەکانی جیهان بەتایبەتی کەسایەتە ناودارەکان دەتوانین بڵێین هەموو ئەمانە شەڕێکی ساردی جیهانیە یاخود بە شەڕێکی تازەی ساردی جیهانی ناوزەندی بکەین؟ ئەتوانی چکە شەڕی بەریەکەوتنی بەرژەوەندەکان هەموو جارە باسی ئەوە کەم وانەیە هەموو ئەو شتانە لە خزمەتی چوارچێوەیەکدایە ئەگەر ئەمریکا بیکا بۆ چوارچێوەیەکی خۆیەتی ئەگەر ئیسرائیل بیکا بۆ چوارچێوەیەکی خۆیەتی ئەگەر تورکیا بیکا بۆ چوارچێوەیەکی خۆیەتی و هەموو ئەمانە شەرعەتێکی دەوڵەتیان هەیە لە پشتیانەوە بەڵام بەزاندنیان بۆ ئەو کارەکتەرانە پێم وایە جۆرێک لەوەی کە پێی ئەوترێ بەزاندنی متمانە یاخود متمانەکان لاواز دەکا، متمانەکان ناگاتە سەر ئەو ئاراستەی کە بەرژەوەندییە ڕاستەوخۆکان بپارێزێ، لەبەرئەوەی کە ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو ستراتیژە دوورخایەنەی کە دای ئەنێ وەک بڵێن ستراتیژی پاراستنی درێژخایەن لەمانە کورتمەودا ئەبنەوانێ. لەبەرەی پەیوەندیەکان کاڵەبنەوە، متمانەکە کاڵەبێتەوانێ و زیانەکانی ئەمە ئەبێت، بۆنە بۆ چوار ساڵ دروستیەکە متمانەیەک، دوای چوار ساڵەکە متمانەیەکی تر ئەدۆڕێنەوە متمانەیەکی تر دروستەکە لەگەڵ ئەو کاراکتەرەی کە کە ئەم پەیوەندیانە هەم جار هەم کاراکتەر دروستەکە هەم کاراکتەریش لە ناوە بە. وەکو هەموو جار ئەڵێم ئەگەر ئێمە بێنە سەر حەدەسەکانی خۆمان لە بەریەکەوتنانەیە ئێمە لە پێ ساڵە چ ڕووداوێکمان بەسەرا هاتووە. ڕۆژهەڵاتی ناوەڕاست چ گۆڕەکارێکی هەبووە؟ کەواتە ئەم گوێگرتن لە پەیوەندیانە بەشێکی پەیوەندی بەوەوە هەیە. وەکو وتم هەم کاراکتەر ئەڕوخێنێ هەم کاراکتەر دروست ئەکا. گۆڕانکاریەکانی ئەم پێنج ساڵە پێمان ئەڵێن چی ڕوویان داوە و ڕەنگە بەشێکی ئەم دەستانە دروست ئەبێت یاخود ئەم کاراکتەری پشتەوەی نێو ڕووداوەکان ئەتوانی دیاری کەی بەم گوێگرتن لە پەیوەندیانە و دروستکردنی پێکەوەنانی پارچەکانی ڕووداوەکان حەدەسێکت دەداتێ. یانی نمونەیەکت دەداتێ لە sample ەکانی گۆڕانکاریەکانی ئەم گوێگرتن لە پەیوەندیانە کە ئامانجەکەشیان هەر ئەوەیە. باش کاک عەتا ئەتوانین بڵێین لەبەر دەم ویکلیکسێکی تراین چونکە خۆتەزانی لە ماوەی چەند ساڵی ڕابردووە پێگەیەک هەبوو بە ناوی ویکلیکس کۆمەڵێ داتا و ئامار و کۆمەڵێک زانیاری خستە ڕوو ئەو زانیاریانە هەرچەند کاریگەریەکانی لەسەر ئاستی جیهان لەوانەیە زۆر زۆر نەبوو بەڵام هەنێک کاریگەری دروست کرد هەنێک گۆڕانکاری دروست کرد ئەتوانین بڵێین لەبەردەم شتێکی تری ئاواین؟ وەڵای بە پێی ئەو حەدەسانەی کە پێشتریش هەبوو وەک وتم لە قۆناغی واترگێتا لە ناوخۆیا گۆڕانکاریی کرد ئەم ئەزموونە دیسان ئەزموونێکی دووبارەی لە 2013 چێ چکە وەک وتم ئەویش ئەو کاتە گوێ لە پەیوەندیی نێودەوڵەتی گیرا لە ئاستی ئەوروپا. بەڵام لە ئەوروپا کاردانەوەکان نەرم بوون، بەڵام لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ڕەنگە کاردانەوەکان جیاوازتر بن، بەڵام تا ئێستا ئەم چەند ڕۆژێک کە هەیە هیچ کاردانەوەیەکی ئەوتۆی دروست نەکردووە، ڕەنگە ئەوەی کە پێیان بکرێ خۆیان تەنیا ئەوەیە لەبەر ئەگەر کارتی گوشاری دروست کردبێ ئەم پەیوەندییانە ناتوانن کاردانەوەی توندیان هەبێ، ئەگەر کارتی گوشاریشی دروست نەکردبێت ئەوە ئەو پەڕی توانن سیم کارتەکە بگۆڕن یاخود ئیدانەیەکی نەرمی بکەن یاخود پەیوەندییەک کە نییانە لەگەڵ ئیسرائیلا ڕاستەوخۆ ناتوانێت تێکی با. بەڵام بەشێکی ئەتوانی بێتەوە بڵێ ئامانجەکانی ئیسرائیل لە کوێ جێ بووەتەوە یاخود ئامانجەکانی کۆمپانیاکان ڕەنگە شێوازی هەواڵگریەکانی گۆڕی بێت. پێشتریش هەرە بووە لاچی عەمیلی لە ناو موئەسسەکە دروست کردبێ خەڵکی بەکرێ گرتبێ، بەڵام ئەم شتانە لە هەموو وڵاتانە هەیە. بەڵام ئەوەی کە تازەیە بۆ ئێستا زوو هەواڵەکە ئەگا بەر لەوەی کە بەریەکەوتن دروست بێت و خەڵک زۆر ئاشنا ئەبێ پێی. جاران ئەم پەیوەندیە ئاشکرابوونانە لە بازنێکی داخراوە بوو. ئەم پەیوەندیە نهێنیەکان، بەڵام ئێستا پەیوەندیە نهێنەکان لە بازنەی کراوەدان. ئەوەتا ئێمە یەکسەر ئەیبیستین. تا ئێستا من کاردانەوەیەکی ڕەسمیم نەبینی لە سەرۆک کۆماری خۆمان کە لە مستەفا کازمی کە سەرۆک وەزیرانە پەیوەستە بە ئێرەوە و لە سەرۆکاتی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمیش. ئەمە کە سێ لە کارەکتەرەکانن کە لە ناو 10 کەسەکانی ناو ڕۆژهەڵاتی ناوەڕاستە و پێم وایە ئەوان تریش خۆیان ناکەن بە خاوەنی و کە کیان گوێیان لێ گیراوە چونکە ناو نەهاتووە. پێم وانیە کاردانەوەکان ئەوەنە توند بێ، بەڵام ئایا هۆکارەکەی چییە؟ ئایا هۆکار ئەوەیە کە کارتی گوشاری دروست کردووە بۆی کە نەتوانن کاردانەوە بن، یاخود کاریگەریەکانی گوێ لێگرتنەکان کارتێکی ئەوتۆی دروست نەکردووە کە ئەمە بەشێکی ناگەڕێتەوە بۆ ئەوەی کە هەتا ئێستا یانی لەوانەیە دڵنیاییەک نەبێت لە دروستی ئەو هەواڵە، یانی لە دروستی ئەو کارەی کە کرابێ. چونکە ئەو کۆمپانیای کە باسیەکەن پێگاسۆس ساڵە شتی وا نەبووە و تا ئێستا نەسەلمێنراوە و ئەمە هەواڵێکی ڕۆژنامەنووسییە، تا ئێستا ئیسرائیلیش خۆی لە سەرچاوە ڕەسمییەکان خۆی ناکا بە خاوەنی، یانی لێرە کێ ئەبێتە خاوەنی قەزیەکە؟ کۆمپانیایەک کە نە ئیسرائیل خۆی ئەکا بە خاوەنی و نە کۆمپانیاکەش سەلماندوێتی کەوەیە کە کۆمپانیاش نایسەلمێنێ کە بۆ بەکاری هێناوە. بەڵام ئەمڕۆ دنیای مۆبایل ئەوەنە دنیای یانی فراوان بووە کە زۆر ئاساییە ئەم شتانە ڕووبەن، چونکە لە social media ئەتوانیت ئەوە بکەیت کە زۆر ئەعتیادیە و شتەکە بۆ بە ئەعتیادیە گەر وای لێ بڵێین، بەڵام خۆی ئازادی تاکە کەسی لەم شتانە نەماوە. لە ئەوروپا شتێک هەیە کە پێوترێ چاودێریکردنی دارایی، یانی چاودێریکردنی دارایی شتێکی ئاسایی بووە لەوێ، بۆنە داهاتی تۆ ئەزانرێ چۆنە، چەنە زیاد دەکا، چەنە کەم ئەکا، خەڵکی ئەوروپی لەگەڵ ئەمە ڕاهاتووە، بەڵام وەکو پێم وتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەم شتانە تەبیعی نییە. بەڵام تا ئێستا کاردانەوەکانیشی هیچ دەرنەکەوتووە، جگە لەوەی کە وەکو ڕووماڵێکی ڕۆژنامەنووسی لێهاتووە، وەکو خەبەرێکی ڕۆژنامەنووسی تا ئێستا تەعامولی لەگەڵا کراوە. هیچ کاردانەوەیەکی سیاسی ڕووی نەداوە. بەڵێ کاک عەتا، سیخوڕیکردن بەسەر پەیوەندییەکانی یەکتر و هەروەها بەسەر کەسایەتییە سیاسییە دیارەکان و ئەمە چ کاریگەرییەکی لەسەر پەیوەندیی هەر یەکێک لەو وڵاتانە دەبێت؟ تا چەندێک دەبێتە هۆی تێکچوونی پەیوەندیی ئەو وڵاتانەی کە لە نێویاندا سیخوڕی بەسەر سەرۆکەکانیانەوە دەکرێت؟ ڕەنگە کاریگەریی ئەوتۆی نەبێت ڕاستەوخۆ، ئەگەر کێشەیەک دروست کە کێشەکان بە شێوازی دیبلۆماسی دروست دەکرێت. وەک وتم ڕۆژ پەیوەندیی ئیسرائیل لەگەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاستدا پەیوەندییەکی شەرمنانەیە وڵاتانی عەرەبی ئەن لە ژێرەوە پەیوەندیەکانیان هەیە هەر عێراق تا ئێستا هیچ کونسوڵخانەیەکی لە ینی پەیوەندیی دیبلۆماسی لەگەڵ ئیسرائیل نە ئیسرائیلیش پەیوەندیی دیبلۆماسی نیە لەگەڵ ئێرەدا لەبەرەوە کە کاردانەوەکان کاردانەوەیکی نەرمە بن ئەگەر بش بێت لە ژێرەوە چارەسەر ئەکرێ بە سلکی دیبلۆماسی و بە سلکێکی ئیستخباراتی ڕەنگە هەر چارەسەر بکرێ ڕەنگە هەر وەکو حەدەسێکی ڕۆژنامەنووسی یاخود هەواڵێکی ڕۆژنامەنووسی لە تەعامول لەگەڵ یەکتر و نەچێتە کاریگەریی ئەوەی کە پەیوەندیەکان بخاتە مەترسیەوە بەڵام خۆی هەر پەیوەندیەکان بێمتمانەیە هەبووە لە بینی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەگەڵ ئیسرائیلە بەڵام ڕەنگە ئیتر ئەو کۆمپانیایە باجەکەی بات کە بەوە تۆمەتبارەکرێت چونکە لاچێت لە بازاری بۆرسە پەیوەندەکانی هینەکانی بێتە خوارەوە پشکەکانی و ئەو کەسانی کە پەیوەندەکانی لەڵین ئەو کۆمپانیایەکی هەیە لە ڕێی مۆبایلەوە ئەم شێوازە بەکاربێن یاخود ئەو سیستمە بەکاربێنێ پاشەکشەی تیا بکەن و بەکاری نەهێنن. کاک عەتا شتێکی تر هەیە هەر لە ناو ئەو کەسایەتیانەی کە باس کراوە باس لە سیخوڕیکردن بەسەر ڕۆژنامەنووسانەوە کراوە ئەنی ڕۆژنامەنووسانی کە دیارن و پێگەیان هەیە و لەوانەیە کاریگەریان هەبێت لەوەی کە گەر کارێکی ڕۆژنامەوانی بخەنە ڕوو پێگە کاریگەریە بێت لەسەر دۆخی زۆر لە شوێنەکان لە جیهانە یا لە وڵاتەکانی خۆیانە لە ڕووی ڕۆژنامەوانیەوە ئەمە مەترسیەک دروست ناکا بۆ سەر ئازادی کاری ڕۆژنامەوانی چونکە بێگومان ئەگەر ئەو سەرچاوانەی ئەوان قسەیان لەگەڵا کردووە لە ڕێگەی مۆبایلەوە لەوانەیە سبەی ڕۆژ نەتوانن بەو ئاسانیە پەیوەندیان پێوە بکەن. بە تاکید پرسیارێکی بەجێیە چونکە هەم گوێگرتن لە پەیوەندیەکان هەر بۆ تاکیش. ئەنی دوورە لە ئاکاری دیموکراسی، دوورە لە ئاکاری ئازادیەوە. ئەنی ئەمە تایبەتمەندیکی زۆر کەسیە. چ جا ئەوەی کە ئەنی بەوەسەوە نەوەستێ بێتە سەر ڕۆژنامەنووسی کە وەکو کاری ڕۆژنامەنووسی کە پەیوەندیەکان بەکارێنێ، دواجار ئەم پێ ئەم سەرچاوە و ئەم شتەی کە بەکارێنێ ئەم زانیارانە بۆ شاردنەوە نییە، بۆ ئاشکراکردنە. بەڵام گوێگرتن لە پەیوەندیەکان وەکو وتم ئایا سەرکردە بێ، ئایا هاوڵاتی بێ، ئایا ڕۆژنامەنووسی بێ و بەر لەوەی کە لێدانە لە ینی ئاکاری ئازادی ینی ئەخلاقی کاری ڕۆژنامەنووسی ینی ئەخلاقی کاری دیبلۆماسی و ئەخلاقی کاری سیاسی هەموو ئەمانە دوورن لەوەی کە تەجەسوسی بەسەرەوە بکرێت و تەسکردنەوەی ئەو ئازادیە ئەو پەیوەندە دیبلۆماسیە ئەو پەیوەندە سیاسەیە و لە دواجار لە هەوەی کە کە باجەکەی ئەدات مەسەلەی دروستکردنی متمانەیە، ئایا متمانەی دیبلۆماسی بێ، متمانەی ئازادی بێ، متمانەی ڕۆژنامەنووسی بێ، متمانەیە دروست ئەکا کە لێی ئەدات. یانی لەمەلای تر ڕۆژنامەنووس وەک کارەکتەری سیاسی و هەموو ئەو کەسانی کە مۆبایل بەکارێنن بە جۆری شتر ینی بە مەترسیەوە بەکارێن. ڕەنگە کۆمپانیاکانی بەرهەمهێنانی مۆبایلیش بیر لەوە بکەنەوانێ کە شێوازێک بەکاربهێنن کە دوور بێ لەمەوە یاخود لێدانێک بێت لە بەرهەمهێنانی مۆبایلی زیرەک ئەنی وای لێبێت کە سەر ئەنی خەڵک نەبێرێ بەکاری بێنەوە بەکاری ڕۆژنامە ئەنی ئەو تەکنۆلۆژیای پێشکەوتووە سنووردارەکە و دیوێکی تریشی ئەوە هەیە ڕەنگە ئەنی تەکنۆلۆژیا ئەوەنە پێش بکەوێت لە بواری مۆبایلی زیرەک و ئەوانە کە ئێستا باسی G5 و ئەوانە ئەکرێت ئەمەش قۆناغی پێوەندی گوێگرتن لە نهێنیەکان یاخود تەجەسوسکردن بباتە شێوازێکی تر یاخود قۆناغێکی تر کە کاتی خۆشی بڵێین ماوەی پێش لەسەر سەردەمی ترامپە کێشەکانی ئەوە بوو کە ئەم مۆبایلە زیرەکە ئەبێتە چاودێر بەسەر هەموو پێگەکان و بەکارهێنەرانیوانێ بۆیە چاوەڕوان نەکراوە چی ڕووەدا. دەست خۆش عەتا کەریم ڕۆژنامەنووس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی بۆ باسکردن لە تەوەرێکی گرنگ هەروەک خۆشت ئاماژەت پێدا سوپاس بۆ ئامادەبوونت. دەستتان خۆش سەرکەوتوو بن. سوپاس بۆ ئێوە. دەست خۆش.